پێمان خۆشە هەرچی زووتر پارتی و یەکێتی واز لەو بە ئیسڵاحی سلێمانیان واز لەو چەلەحانەیە و شەڕە قسە و شەڕە دەندوکەیە بێنن. بابە خەڵک تێری خواردووە، خەڵک ئەوە نەوتی نییە، خەڵک ئەوە ژیانی نییە، گوزەرانی نییە. تۆ چی یانی وەڵا ئەو وای کرد و ئەو وا بوو ئەو وا چوو. ئەوە یەک. پاشان بوێریان هەبێ، بوێریانی پارتی و یەکێتی بوێر بن، جورئەتیان هەبێ جارێک دان بە هەڵەکانی خۆیاندا بێنن. من خەڵکی دیکە دەبینم لە وڵاتان وەزیرێک غەڵەت دەکات، جارێ خۆشی هەڵەکەی نەکردووە، بەڵام لە وەزارەتەکەی ئەودا هەڵەیەک کراوە، ئەو دێت دەست لەکار دەکێشێتەوە. نازانم ئەو برادەرانی ئێمە قەت فێر نەبوون جارێک لە جاران دان بە هەڵەی خۆدا بێنن، دان بە هەڵەکانیاندا بێنن و پاشان بێن عقلێتی تەسکی حیزبایەتی و ماڵگەرایی، هیوا بنەماڵەش هەر ماڵە ماڵ ماڵگەرایی واز لێ بێنن، تا گەرایی و ماڵگەرایی واز لێ بێنن، بێنە نێو بازنەی فراوانی نیشتیمان پەروەری و نەتەوە پەروەری و خەڵک پەروەری و چاو بۆ هەموو کۆمەلگا بگێڕن. و من لێرەشەوە ئەوە دەڵێم کە بەڕاستی بەغدا و غەیری بەغداش، تاران و ئەنقەرە و دیمەشق و بەغدا و عەمان و ئەو وڵاتانی دراوسێمان، سعودیە و کوێ کوێ و هەروەها ئەمجا بچۆ بۆ لای زلهێزەکانیش، کاتێک حرمەتمان دەگرن کە من معلوماتم هەیە بەرپرسێکی ئەمریکی لەو ڕۆژانە لەگەڵیان دانیشت لەگەڵ برادەرانە هۆشداری پێداون و پێشتریش ئەو جنین پلاسخار چەند جارێک هۆشداری پێدان، ئێمەش لەوێ بووین و بۆ لای منیش بە تایبەتی هاتووە کە ئەگەر خۆمان چاک نەکەین، دەستێک بە خۆمان دانێنین، ئەم وەزعەمان بەردەوام نابێ، ئەم دەڤەری سەوز و زەردە بەردەوام نابێ، ئەم هەرێمە ئەوە نامێنێتەوە. وەکو چۆن بە غەڵەتێک هەرێمەکەمان لەت کرد کردمانە نیوە، سنوورمان حەمرین بوو هێنامانەوە پردێ، کە هەندێک جار شانازیش بەوە دەکەین. جا من پێم عەجایب وەڵا ئینسان شانازی بۆ بکە هەرێمەکەی کردوتە دوو لەت، لەتکێکی تەسلیم کردوتەوە کە ئەوم پێشمەرگە لەسەر بەکوشدا. بەڵام بە هەر حاڵ ئەمن پێم وایە کە ئەگەر دەمانەوێت حرمەتمان پارێزراوتر بێ، سەنگ و قورساییمان زیاتر بێ لە بەغدا بە تایبەت کە حکوومەتی نێوەندی و خۆمان و خۆمان لە چوارچێوەی عێراقداین، هەروەها لە تاران و لە ئەنقەرە و لە کوێ و کوێش، با وەزەکەی خۆمان چاکتر کەین و پێشمان وانە بێ کە ئەو دزی و فزیەی کە دەیکەین، بەرپرسانی ئەم وڵاتە کە دەیکەن، پێمان وانە بێ کە خەڵک نازانێ. خەڵک وەرەقەی سپی دەخوێنێتەوە، بە تایبەتی ئێستا دنیا زۆر ڕوون و شەفافە، هەموو شتێک لە ڕێوە ئینتەرنێت هەموو شتێک دەزاندرێ، دنیا ئەو کولا پەڕێکی لێ هاتووە.